بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا فمن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. دووبارە بەڕێزان هەموو بەخێر بێنەوە لە دەرس و بابەتی فصول فی العقیدە، گەیشتنە لاپەڕە 27 لە تەواوکەری بابەتی پێناسەی ئیمان کە گۆتمان قەول و عەمەل و اعتقادە. لەو بابەتە و لەو بڕگەی ڕاوەستاینە کە دەڵێت وأعمال البر التي اشتركت جميع الرسائل السماوية والفطرة بالدلالة عليها و دەلێ ئەعمالی چاک کە ئەوەی کە هەموو پەیامەکانی ئاسمانیەکان ئانی موشتەڕەکن پێ تێدا بەشدارن و فتڕەی ئینسانی سەلیمیش لەسەری بەش ئەوەیە بلێن دەگریتەوە ئەو کردەوە چاکانە کە کردەوە گشتیەکان چ ئەدیانی سەماوی پێ یان فتڕەی سەلیمی ئینسانی پاک وەکو حب الخیر للناس یانی حەز لێبی خەڵک چاکەی یانی توش بێت والصدق فی الحدیث و هەروەها ڕاستگۆیی وبر الوالدین چاککردن دایک و باب و اطعام الفقیر بلێن فەقیر ناندان و هاوکاریکردن و لابردنی ئازار لەسەر ڕێگا و ئەو بابەتانە لە جۆرانە ئەو جۆرە کردەوە چاکە گشتیانەی کە پێشتریش ئاماژەمان پێکرد لە دەرسی ڕابردوو بەڕێزان ئەوانە چین؟ دەڵێت تزید فی الایمان عند الاخلاص لله فیها تزید ئەو جۆرە گشتیانە زیاد دەکا ئیمان نەک ئیمان لەسەری ڕاوەستاوە. ئەوەی تر پێشتر باسمان کرد ئەرکانەکان ئەو موهیم بوو بەڵام ئەوە دەلێت ئەو چاکە گشتیانە ئیمانت پێ زیاد دەکات ئەگەر ئیخڵاس و دلسۆزی تێدا بوو لەگەڵ بۆ خوای گەورە بەلام ولکن انتفاءها لا ينفی الایمان ها مڵاحەزەیەکی گرنگە ئەو جۆرە چاکە گشتیانە ئەتوو چاکە گرنگەکانت کردووە نوێژە ڕۆژووە حەجە ئەوە ئەسڵەکەیە ئەوە ئەساسەکەیە بەڵام ئەو چاکە گشتی و ئەوانە دەلێ ئەوە ئیمانت زیاد دەکات نەک ئەوە بلێن ئەگەر نەبوو انتفای ئیمانت دەبیت و ئیمانت هەر کۆڵن لای نابیت لكن انتفاؤها لا ينفي الإيمان ووجودها لا يوجده بلێ وجودی ئەو شتانەش مەرجە بە وجودی ئیمان ئەگە ئەو هەبوو هەیە نییە ئەوە ئیمانت نییە نەخێر بەس زیادی دەکات و ئەوە دەبیت ینی کۆدنە ئەوشە چاکە گشتیانە وإنما هي تثبت أن الفطرة صحيحة ئەوانە ئیسبات دەکا کە تۆ لەسەر فتڕەیەکی سەلیمی کە ئەو شتە چاکانە دەکەی یانی لەسەر فترە سەلیمەکەی خۆت ماویتەوە ئەگەر لەوانە ئیمانەکەتیش نەبیت یانی ئەو ئیشە چاکانە جارە یەکێ دەیکات ئەوە لەسەر ئەسڵە فیترەکەی خۆی دەکا ئەگەر ئەسڵە ئیمانە و ڕوکنە ئیمانەکانی نوێژ و ڕۆژی و ئیعتیقادی قەلبی و ئەوانەی نەبوو مەعنای ئەوە شتەکی باشە یەعنی کەواتە ئەی ئینسانی داعی و بانگەواز و ئینسانی زانا ئەو جۆرە کەسانەت بینی ئەوە زۆر ئاسانە لەسەر فیتڕە سەلەمیەکەی خۆی ماوە بە ئاسانی دێت بەرەو چی بەرەو یەکتاپەرستی خوای گەورە و ئیمانە ڕاستەقینەکە چونکە ئەوە لەسەر فیتڕە سەلیمەکەی خۆی ماوە والانسانیە التي خلق علیها الانسان یان مرۆڤایەتیەکەی هەستی مرۆڤایەتیەکەی کە لەسەری خوای گەورە دروستی کردووە لەسەر ئەوەی ماوە و گۆڕانکاری بەسەری نەهاتووە نەبوویتە ئینسانێکی بڵێن زۆر زۆر خۆویست و یا خۆت ینی خودی خۆی بەس بوێ و مەسڵەحەتی خەڵکی نەوێت یان کو دەڵێن ئەو فطرە سەلیمەی ڕەش بووبیەوە و یان تێک چوبیت بۆیە دەلێ وهی اقرب لقول الحق زۆر ئەو هەستایە کە ئینسان هەبی لۆ ئیشی چاکەی گشتی و یارمەتیدانی خەڵکی و ئانە ئەوە نزیکە لە جێبەجێکردنی و یاخۆ واتای ئەو ئایەتەی خوای گەورە کە دەفەرمێت فطرة اللە التي فطر الناس علیها. ئەو فیتڕە ئەو خیلقەیە کە خوای گەورە شێوازە لەسەر ئێمەی دروست کردووە کە فتڕێکی پاکە هەسمە حەزمان لە شتی چاکە و شتی گشتی و ئەو بابەتانە هەبیت باشە ئەوە کەواتە تێبینی و مڵاحەزەیەک لەسەر چی لەسەر ئەو ئیشە چاکانە گشتیانەی کە خەڵک هەسێک دەکات ئەوە ئیمانت پێ زیاد دەکات نەک بڵێن ئەگە وجودی نەبوو مەعنای ئیمانت هەر لەلای نییە و هەروەها ئاماژەشە بۆ ئەوەی تۆ لەسەر فتڕە پاکەکەی خۆت ماویتی. ئه ئێستا دێتەوە سەر بڕگەیەکی تر دەلێ والایمان یزید وینقص ویزول. مەسەلەیشی ترە ئەوەش یەکە لە بڕوایەکان ئینسانی ئیماندار بەڕاستی دەبی ئاگای لێ بیت زۆر زۆر وریا بیت ئیمان یەزید یانی ئیمان ڕێژەیکی ثابتی نییە زیاد و کەمی دەکات ئەوە مەسەلەیەکە و ینقص کەمیش دەبیتەوە باشە یزید بالطاعات و ینقص بالمعصیە بێ ئەمری خوای گەورە و یزول هەروەها لاش دەچی هەر ئیمانەکە ڕادەماڵێت کاتی کە یانی بە شتەک بوو کوفر و ارتداد کردەوە ئیمانەکە ڕادەماڵی و دەچیت یزید بالطاعە کەواتە زیاد کە دەلێن زیاد دەبی بە زیکری خوای گەورە وإذا تلیت علیهم آیات وەکو دوای دێنە سەر زادتهم ایمانا ها وینقص بالمعصیە بە تاوان و گوناحیش کەم دەبیتەوە ئەو ئیمانەیە یعنی وەکو دەڵێن چۆن یعنی جیهازی محراری پێوەری ئەوە هەیە ساردی و گەرمی لە جسمی ئینسان ئەوەش پێوەرەکەی وەکو دوای ئیشارەی پێ دەکەن ئینشاڵڵا لە شوێنی خۆی ئەسپێ دەکەی لە هەندە حاڵەتک ئیمانت زۆر زۆر بەرزە لە کاتی لەو پەڕی خشوع و لە تەقوا و لە لە مسائلی عیبادەت و پەرستشی لەوانە زۆربەمان هەستمان پێکردبی بە تایبەتی لە کاتەکانی ڕەمەزان لەیلەت القدر شەو نوێژەکان هەست پێ دەکەی لە حاڵەتەکی مناجات و عیبادەت و بەندایەتی لۆ خوای گەورە یانی هەست پێ دەکەی زۆر ینی هەست ینی کودن جسم سوکە یەعنی حاڵەتێکی یەقین و ئیمان و دڵخۆشیەک لە ناو دڵتە یەعنی هەست پێ دەکەیت دنیا هەمووی یەتوش بی ئەوە بەقەدەر ئەوەی نیە ئەوەی لە ناو دڵتە لەو خۆشیەی ئەوە ئەو کە حاڵەتی ئەو ئیمانە کە پڕە ناو دڵت و زیاد دەکات بەڕێزان خوای گەورە بە قسمەتی ئێمە و ئێوە هەموو موسڵمانێک بکات ئەو حاڵەتەیە یاخود کاتی تاوان دەکەی هەست بە دڵتەنگیەک دەکەی گوناحەکە نەزەرەکە غەیبەتەکە یان زوڵمەکە مافی خەڵکەکە یەعنی دڵت گرژە ناخۆشە هەستت زۆر زۆر بێتاقەتی ئەوەیە بەڕێزان وەلێ دەکات ئەو ئیمانەیە کەم دەبیتەوە ولا یزول الا بالکفر والشرک کەواتە زیاد دەکا کەم دەکا لاش ناچیت ئیلا بە بێباوەڕی یان بە هاوبەش و شریک بۆ خوای گەورە شرک و هاوبەشی یان کوفریت کرد ئەو ئیمانە هەر نامینێت ئەسڵی لادەچیت کەواتە ئەوەش هەیە قال تعالی انما المؤمنون ها دلالە لەسەر قەزیەی زیادەی ئیمان انما ئاداتی حەسر و قەسرە بەڕێزان کێ ئیمانداری ڕاستەقینەیە؟ کێ ئیمانداری کامل و تەواوە؟ انما المؤمنون الذین ئەوانەن اذا ذکر الله وجلت قلوبهم لە کاتەکدا ئەگەر باسی خوای گەورە کرا یادی خوای گەورە کرا و عەزەمەتی خوای گەورە چ بە ئەدلەی کەونی بوو یان بە ئەدلەی شەرعی یەعنی تا تەمەشای ئاسمانەکە افلا ینظرون ها الى السماء کیف رفعت و الى الارض کیف سطحت ئیتر و الى الجبال کیف رفعت ئەنکۆ لە چەند ئایەت و ئەو شوێنانە باسی ئەو بابەتانە دەکات ئەگەر ئایەتی کەونی و ئەوانە بوو یاخود ئایەتی شەرعی بوو بیر لێکردەوە لە عەزەمەتی خوای گەورە وجلت قلوبهم دڵەکانی جەلالەت و ترس و لەرزەکی زۆری خوای گەورە و عەزەمەتی خوای گەورە دێتە ناو وإذا تلیت علیهم آیاته ئەگەر ئایەتەکانی خوای گەورە قورئان ئەوە تایبەتە بە قورئان زیاتر ئایەتەکانی قورئانی بەسەردا خویندراوە یەکە لە بەرهەم و بەرەکەتی کەلامی اللە سبحانه وتعالی کە گوێی لێ ڕادەگری بە دڵەوە بە گوێی دڵەوە زادتهم ایمانا سبحان اللە بەرەکەتی قورئان و کەلامی رب العالمین کە ئەو ئایەتانەی بەسەریدا خویندەوە ئیمانت زیاد دەکات ئەوە بەڕاستی وەکو دەڵێن ثەمەرە و بەرهەمێکی زێکجار گەورەی بەرەکەتی قورئانی پیرۆزە ئینسان کە لە جێی ڕادەگریت و یان بەسەریدا دەخوندرێتەوە ئیمانی زیاد دەکات. هەروا کە بە تاعەت و بە فیعلی خەیر و سەدەقە و بە هەموو ئەو شتانەش بە بابەتەکانی تر زیاد دەکا. ویزداد الذین آمنوا ایمانا آمنوا ایمانا ها بەڕێزان ئەسڵی خۆی ئیماندارە یعنی ئیمانەکەشی هەیە یعنی کەواتەوە بەڵگەیە لەسەر ئەو ئایەتە بە تەنیا بەسە بۆ ئەوەی بەڵگەی بێ لەسەر کە ئیمان زیاد دەکات. ئیمان زیاد دەکا چونکە مورجیئە دەڵێ نەخێر ئیمان زیاد ناکا فیرقەکانی تر بەڕێزان یەک لەوە مورجیئە دەلێ تۆ ئەسڵی ئیمانت ناو دڵیە ئەو ئەسڵەکە هەر وەکو خۆی دەمینێتەوە هەرچی بکەی زیاد و کەمی تێدا نیە بەڵام ئەو عەقیدەی ئەهل سوننە والجەماعە وایە دەلێ چی ئیمان زیاد دەکا و نەقس دەبی ئەوان دەلێ نا ئەسڵەک هەیە ئەساسەکەی ناو دڵت ئەوە بە هیچ شێوەیەک لا ناچیت باشە ئیلا گەر بە کوفڕەکی سەریح و ئەو بابەتانە نەبی بۆیە ئەوە ئێمە بەو بەڵگەی دەلێن ویزداد الذین آمنوا ایمانا کە ئەسڵی خۆی بڕوادارە بەڵام دەلێ ئیمانی زیاد دەکا ئەوە بەڵگەیە و ڕەدە بۆ مرجئەکان کە نەفی ئەو حاڵەتەی دەکەن. وقال هەروا خوای گەورە کە دەفەرمێت دەربارەی زیادی ئیمان و ئەوانە هو الذی انزل السکینە فی قلوب المؤمنین هەر ئەو خوایە و پەروەردگارە ئارامی دەینتە سەر دڵی ئیمانداران فی قلوب المؤمنین ئارامی باشە بۆچی ئارامی دێنی لیزدادوا ایمانا. ئەو ئارامیەی، هێمنیەی، سکونەی دێیتە سەر دڵی ئینسانی ئیماندار بۆی ئیمانیان بەرز بیتەوە زیاد کا مع ایمانهم، ئەوش بەڵگەکی تر، ئەوش ڕەدە و کوڵدەن لۆ مورجیئە و ئەوانە لیزدادوا ایمانا مع ایمانهم، ئەسڵ ئیمانەکەیان تێدایە بەڵام ئیمانێکی تر زیاد دەکا دێتەوە سەر دڵەکانیان. ماشاءاللە ئەوەش بەڵگەکی زۆر زۆر ڕوون و ئەشکرایە ڕەتدانەوە بۆ ئەوانەی کە ئەسڵی ئینکاری زیادەی ئیمان و ئەوانە دەکەن، ڕەدێکی صەریحە بۆ ئەوانە ئەو دوو ئایەتەی کە باسمان کرد. ولا یثبت الایمان بعد الکفر، ئیمان نامینێ و ثابت نابی و لە جێی خۆی ڕاناوەستیت کاتی کوفرت کرد، یانی کوفر و ئیمان لە گەیەک جێیەک یان جێیان نابتەوە، یان وەکو ئەوڕۆ ئەوەی لەو ماوە ئیشارە کرا دینی ئیبراهیمی ئەوەی یانی مەسیحی بە شریکی خوای گەورە دەزانیت و بوودی و نازانێ هندۆسی و ئەنواع ئەشکال و دینەکانی کە پوچەل و باتلن ئەوە لەگەی کۆنابتەوە بەڕێزان ان الدین عند الله الاسلام ئەو دینە تەنیا لەکن خوای گەورە یەک دین قبوڵە ئەوانی تر هەمووی باتیلە و نەسخ بۆوە حتی یەهودیەت و نەسرانیەت لقد كفر الذين قالوا ان الله ثالث ثلاثة هەر خوای گەورە بۆ خۆی لە قورئاندا دەلێ جوولەکەکان کافر بوون نەسرانیەکان کافر بوون ها جوولەکە گوتیان عوزەیر بن الله و نەسرانیەکان گوتیان مەسیح بن الله کەواتە ئیتر ئەوە خوای گەورە بە نەسی قورئانی سەرحی فەرموویتی وانە کافرن تو تازە بە تازە دەرێ وانە دینیان حەقە ئەوانە لەسەر دینی خۆیان و با پێک وار کەس نزا بکە ئەتو نزای چی دەکەی ئەگەر دینەکەت باتڵ هە نزایەکەت ئەسڵەن قبوڵ نییە کە دینەکەت باتڵ بوو بە چ دینەکە لە چێ قبوڵی دەکا ئەو خوای چۆن قبوڵی دەکا دوعایەکە ئەسڵەکە لەسەر باتڵە ما بنی علی الباطل فهو باطل کەواتە ئەگەر ئیمان و کوفر کۆ نابنەوە لە یەک دڵ بەڕێزان ناکرێ بلێ وە ئیماندارە و و کافریشەوە بێ باوڕە ئەگە کوفر بوو ئیمان ڕادەماڵی دەڕوات نامینێت باشە دەلێ لا يثبت الإيمان بعد الكفر ئیمان ثابت نابی ناو دڵی ئەو ئینسانە لە دوای کوفر إلا بەچی إلا بالاعتقاد بەو شتەی ثابت دەبیت ئەو ئەو شتانەت هاتە دی ئەو کاتەی ئەو ئیمانە ثابت دەبی بالاعتقاد بیر و باوڕ باشە اعتقادەکە چییە بقول القلب وتەی دڵ وهو التصدیق بالرسالە ئەو دڵت بڕوا بینیت باشە بڕوا و باوڕ بینی بەچی کەوا پەیامی پێغەمبەر صلی اللە علیه وسلم پێ هاتووە پەیامێکی ڕاستەقینەی لەلای خوای گەورەیە و عمل القلب و ئەو کردەوانەی دڵیشی نناودا کە خۆشەویستی خوای گەورە و پێغەمبەر و صلی اللە علیه وسلم نناودا یانی ئەو بڕواکرینان بە پەیامی پێغەمبەر و خۆشەویستی خوا و پێغەمبەر ئەوە پێ دەلێن اعتقادی قەلبی ئەو بابەتانەی نناودا بوو ئەوە ئەو دینە ثابت دەبیت ثابت دەبیت باشە وە دوای ئەوەش ثم قول اللسان وتەی ئەو زمانەش کە بلێ اشهد ان لا اله الا اللە وان محمدا رسول اللە یان سبحان اللە وبحمده ئەوەش کردەوەی زمانە ئەو زمانەش ئیقراری پێ بکات باشە نەکو وەکو هەندێک اعتقادەکانی تر وەکو مرجئەش دەلێن بەس اعتقادی قەلبی بەسە ئەگە زمانیش تەلەفوزی پێ نەکا بەس تەنیا مەعریفەی قەلبی بوو ئەوە ئینسانە ئیماندارە لێرەشدا ئەوە لەو جانبەش مخالفن لەگەل ئەهلی سوننە والجەماعە جەماعەتی مورجیئەکان و جەهمیەکان بەس مەعریفەی قەلبی لەلایان دەبتە ئیماندار ثم عمل الجوارح کردەوەی جەوارحیش ئانی دەستە و پێ و قاچە ئەوانەش دەبی ئانی کردەوە چاکەکان بکات ئەوە بەو سێ بابەتە اعتقاد قول لسان عملی جوارح ئەو کاتەی ئەو ئینسانە دەبتە ئیماندارەکی ثابت و خۆڕاگر ومن صدق بقلبه هەر یەکێک بڕوا هینا بە دڵەکەی ئەوەی کو پێشتر باسمان کرد بە ڕیسالەی پێغەمبەر صلی اللە علیه وسلم پەیامەکەی و خۆشەویستی خوای گەورە و پێغەمبەر ئەو ناو دڵی دابوو وتمکن من النطق بلسانه توانیشی بە زوبان نطق بکا بلێ لا اله الا الله محمد رسول الله فلم ينطق فلم ينطق و دەیتوانیش بقسە بلێ بەلام نەیکرد بەس بە ینی ئەوکەی بلێ ناو دلی بڕوای هینابوو بە زمانی دەیتوانی بەڵام نەیگۆت فليس بمؤمن ئەوە ئیماندار نییە ئەگەرچی بە دڵیش ئەوهای کردبیت بەس دیارە بە دڵەکەی تەواو نییە ئەگەر دڵەکەی تەواو ببیت بەڕێزان ئەو کاتەی زمانەکەشی هیچ ئەوە نابی ئەوەی ناو دڵی دێتە سەر زمانی بەڵام دیارە ناو دڵەکەی بە ڕاستەقینە نییە باشە بۆیە دەلێ ئەو کاسە ئیماندار نییە فليس بمؤمن مادام نوتقی پێ ناکات دەبی ئەشکرا بکات ئەو دینەکەی خۆی ئیلا ئەگەر عوذرەک هەبی شتەک هەبیت وەکو کاتی خۆی لە مەرحەلەی یانی کو دەڵێن مەکی هەندێک مسوڵمان ئەوانە ئەشکرایان نەدەکرد ئەوە حاڵەتێکی جیاواز و کو دەڵێن عوذرەکی تێدا هەبی بەڵام ئەوە تەمەکون هەبیت و بتوانی ئەوە دەبی ئیلا یانی ئەشکرای بکات ئەو کاتەی دەبتە ئیماندار. ومن صدق بقلبه، بە دڵی خۆی بڕوای هینا، ونطق بلسانه، بە زمانی خۆشی نطقی پێکرد، وتمکن من العمل الذي اختصت به شريعة محمد صلى الله عليه وسلم. ئەوە حاڵەتێکی ترە بەڕێزان، زۆر زۆر ئەوەش خەتەرە، وەکو ئەوەی پێشتر ئیشارەمان پێکرد، ئیمە وشیار و ئاگادار بین. دەرێ بە دڵ بڕوای پێ هەیە، بە زمانی شاهیدەکەش دەینیت، ئەنی شاهیدمانەکە و ئەوانە بە زمان ئەشکراشی دەکات، باشە. فلم من العمل الذي اختصت به، دەرێ وتمكن من العمل الذي اختصت به شريعة محمد صلى الله عليه وسلم، و دەیشتوانیت ئەو ینی ئەو کردەوەی پێغەمبەر پێ هاتووە، مەسەلەن نوێژ، ڕۆژوو، زەکات، حەج، کەوانە ئەرکانن، باشە ئەو ئەرکانانەشی یان دەیتوانی بکە بەڵام نەیکرد، فليس بمؤمن. ها بەڕێزان خەتەرە، ئەو ئیماندار نییە. بۆیە ئەبوبەکر سەدیق ها جەیشی ڕدەی ئەوە کرد، وتی قەسەم بەو خوایەی، وتی ئەمن ئەو زکات ئەوێ نەدات فەرقی پێ ناکەم لەگەل ئەوەی نوێژێ پێ نەکات. ئەوەی ئەو جەیشەی کە جەیشی ڕدە بوو، یعنی محاربەی وانی پێکردن، گوتی ئەوانە ئیماندار نین، مرتد بیتنەوە. دەیتوانی کە دەڵێ بە دڵیش بلێ من مسلمان و ئیماندارم، بە زمانیش ئەشکرای بکە، بەڵام ئەو کردەوە تایبەتمەندیانی کە خوای گەورە پێغەمبەرمان صلی الله علیه و سلم پێی هاتووە، نوێژە، ڕۆژیە، حەجە، ئەوانەی نەکات، دەلێ ئەوەش دیسانێ ئیماندار نییە، ئیماندار نییە کە نەیکات و بتوانی بکات و نەشیکات. بۆیە ومن أراد النطق أو العمل، یەکێک بیوێت یعنی نطق بکات بەو شەهادەی و بە ئیمان و بڕوا و کردەوەش یعنی بیوێ بکە، یانی یان دەیکاتیش، مەسەن بە زومان حەزی لێ بیلێت شەهادە، بە عەمەلیش بیکات و دەیشکات، عەمەلەکانیش دەیوێ بکات و بەڵام احتیمالە عوزرە یان شتەکە نەتوانی بکات، ولم يتمكن فقد قال الله تعالى لا يكلف الله نفسا إلا وسعها. یانی کابرا مەسەن بۆ نمونە کەڕ و لالە یان بە شێوازەکە ینی حەزی لێ ئەو بیت مەشلولەکە، یاخۆد جار هەیە کو دەڵێن تووشی فقدانی ذاکرە و ئەو بابەتانە دێت، هەندێک کەسێ نەخۆشن لە ئاخری عومرەکانیان حەزی لێیە نوێژ بکات، ڕۆژی بگری، ئەو بابەتانەی هەمووی زۆر زۆر حەزی لێیە، بە زمانیشی دادێت ئیسلام و بابەتانە، بەڵام هەمووی شتەکانی لەبیر دەکات، یعنی هەستەکانی لە زۆر لەسەر خۆی نییە، ئیتر ناتوانی بیکات، ناتوانی، ئەو ئیمکانیەتەی لەدەستدانە، ئەوە هەر بە ئیماندار دەمینێتەوە، چونکە خوای گەورە دەفەرمێ لا يكلف الله نفسا إلا وسعها، یان لا يكلف الله نفسا إلا ما آتاها. کەواتە ئەوە ینی کو دەڵێن پێناسەیەکی ئیمانی بوو، بڕواهینان و ئینسان ئیماندار ڕاستەقینە کە قەولە و عەمەلە و لەگەڵ اعتقادی قەلبیە، دەبی ئەوانەی هەموو تێدابی، قەولی لیسان وەکو ئەوەی کە باسمان کرد و عەمەلی جەوارح و اعتقاد، دەبی ئەوانەی هەموو لەگەڵ دابی، ئەوجە ئینسان ئیمانداری ڕاستەقینەیە. کابرا بچی نوێژ و ڕۆژی ئەوانە نەکە بلێ ئیماندارە، نەخێر، ئەوە دەتوانی بلێی موسڵمانە بەلام ناتوانی بلێ ئیماندارە. بەڕێزان ها قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا، وەکو مونافیقەکان بە زوبان و ئەوانە ئەشکرایان دەکرد ناو موسڵمانان شەهادە و حەتا لە غەزەواکانی بەشداریان دەکرد، بەڵام خوای گەورە نەفی ئیمان بۆ ئەوانە دەکات. ئەوجا ئەوەیە بەڕێزان خەتەرە مەسەلەی ئەگەر ئەو قەولەیە نەبیت بە زوبان، ینی دوای ئیعتیقادێکی قەلبی، تەسلیم بوونی ملکەچی بەرنامەی خوای گەورە و ڕیسالەی پێغەمبەر صلی اللە وسلم و خۆشەویستی خوا و پێغەمبەر صلی اللە علیە وسلم و ئەو کردەوانەی تایبەتە کە ئیسلام پێی هاتووە بە ڕێک و پێکی نەیکا، ئەوانە ئەو کاتی پێی ناگوترێ ئیماندار، ڕەوانە بە ئەوەی بلێ پێ بگوترێ مسلمان. بۆیە خوای گەورە کە وەسفی منافقان دەکات کە دێنە لای نوێژ دەلێ یأتون الصلاة وهم كسالى لا يأتون الصلاة إلا وهم كسالى، یعنی ئەو تایبەتمەندانەی کە پێغەمبەر پێ هاتووە صلی الله علیه وسلم بە تەمبەلی دەکەن. ها کەواتە لێرە ئەوە ناتوانانی بلێ ئیماندارە، ئەو پێ دەتوانی بلێ مسلمانە، مسلمان بە وەکۆ ئەوەی هەندێک ئەحکامی زاهریە، بەڵام ئیمان کە یەقینەک و اعتقادێکی ڕاستەقینە ناو دڵ و ئەوەیە کە خوای گەورە هەندێک مواسەفاتەکە بۆ عیبادەکانی خۆی داناوە، ئەو سیفەتە وەسفەی نایەتە دی. ئیتر ئەوەش دەرسی نۆیەمین بوو لە بابەتی پێناسەی ئیمان کە قەول و فیعل و عەمەلە لەلایەن ئەهلی سوننە والجەماعە بە چ شێوازەکە، بە هیوای ئەوەی ان شاء اللە سوود و ئیستیفادەتان لێ کردبی، وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین.